خوشوستانم سلای خواهی گروه تانوی با خیر به نویتون آلکانی فارتنایتی چپتر سه من بفرمی دستین چپتری سه من و روها بفرمیش ما پیشمانه و بلاو کرایتی و که هشتان آگاتانی نه و زینتانی نه ده کم آپا کمان کوده بیتن اوکی؟ بلا هم سرطا با لسه تیزرکه خصیب کم اوکی؟ تیزرکه بنایوی فارتنایت ایونتا کمان کبلاو کرایتی و که تیزر فارتنایت لیتوبی خوی لتویتر لینستگرام لهم شوی نگلاو کرتو فرمیه بنایوی فارتنایت چپتر 2 فاینل کوتای چپتر 2 اوکی ذا اند کوتای باشا کوتای تاو دیسمبر 4 سپیدر مانج دابتن سارمی روجی دتینا ناو چپتر دابتن ایونت اکی اوکی پاش دو روجی دلن انزا دتینا ناو چپتر سیمان اوکی ذا اند فرمیه تاکید بن وکو چپتر یکی که سیزن اکس ما پا کمان ایونت که اون مود کمان که دستی نه که بنای the end بو ایونت کمان اوکی اوش the end و the final دل نیابن کار است زمان عاد وچی ما پکی بن من اها فلیپ سایدی پیدا نم باشه سورانه و هلگرانه و باشه اگر او the end ای بالعکس کنه و تمشای او سوری بکن لسر the end کی دبین انتیا چی تیج هیا لگر تیا چی سرگوشه سروکی سرگوشه تیا تیج که تیا اسای بالام سرگوشه که تیا چی بفرینه اگه زوان زنده نه دبینن تیه چی بفرینه دل نیا بنده چینه چاپتری نیا کوره همو تانه کمنتی بنوسن بای بای چاپتر سه به هیچ نوع چی غربیش ناکه چاپتری نیا بنده ایتن وار با بابسینه سر گورانکاری ماپا کمار کل ماپی ده بیتن کوده بیتن اگه زین تان لیبو بیتن فورنایت ویدیوی پاک چی بلاو کرده بنای The Future پاک پاکی ده هاتویی اوکی؟ وارم با تمشای پاککی بکن که فورنایت لفیدیوی چی سکینەکانی پێپشاندانە کە لەناو ماپی ئێستاکەمان نییە لەناو ماپەچی فیوچەریە داهاتوویە وەکو سیزن نوێ ها دەبینن سیزنۆ چاپتەرێک زۆر داهاتووی بوو ماپەکەمان ئەوە زۆر داهاتووترە زۆر خۆشە بە جددی ڕووناکە ڕووناک زۆر شوێنەکە ڕەنگە و ڕەنگە کەلەرفوڵە تەمەشاکەن ئەو شوێنە جوانانە بە جددی زۆر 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 سەرسامن بۆ ماپەی زۆر عەزم لە جێیەکی هەیە دەمەکی زۆر چاوەڕێ دەکەم ماپەکان شوێنەکان زۆر بنندن بە جددی دەمەوێ بسمە ئێرانە زۆر بە خراپی دەمەوێ بسم خۆشویستانم هەواڵەکانمان هەر ئەوەندە بوو بەس ئەو شتە شتان با پێبرم لە لۆبی کاتەکەمانەوە دەستنیشان کرایە مانجی چاری دوازدە دەچینە چاپتەر سێمان ئیڤێنتی چاپتەر سێمان ئیڤێنت چاپتەر دوومان کۆتایی ئیڤێنتە وەروەها کۆتا ئەپدەیتیش بوو دوونێکەکە لە بۆمان هات گۆڕانکاری لە ماپەکە کرا باشە خۆشەویستانم ئیڤێنتەکەمان لە چێنر دەبیتن ئەوە پلێسن پارکەوە دەبینن ڕێک پێش پلێسن پارکە ئۆکەی ئەوەش ذ کوین کیوبە باشە وەرم باش شتەکتان پێپشاندەم بەڕای من لۆچرنەوە ئاوێیە ئاها ئێستا برادەرێک لە لایڤ بەبیری هێنامەوە دەستەکانی خۆش بیت لۆتی بەبیرمان دێتن ئێرانە قەپات بووە توخوا وەختین گۆیە دەبینن ئەوە لۆتی بیرم دێ قەپاتە زەماعات بەڕای من ئەو بۆشایی هەیە لەوانەی ببتەوە هەتا وەکو ناو ئاوەکەی بێتن کاکورێ ئەوە چی لێ هات شوێنی ئیڤێنتەکەی ئەوە دیار نەما ئەلێرانەی ئەوتا نازانم ڕەنگەکەی بزر بوو ڕێک بەرامبەریتی ڕێک جەماعەت ها دەبینن ڕێک بەرامبەریتی ئەوجا بەڕای من چ دەبیتن لەبیرتانە لە چاپتەرێک ڕۆبۆتەکە چوو ئاسمانێکە بەڕای من ئەگەری هەیە ڕۆبۆتەکە لە بن ماپی بیتن ئێستاکە ڕۆبۆتە زەبەلعاکەی کە لەگە دابایەکەی شەڕی کرد بێتەوە ناو ماپی یاخود شتە چی دیکە ببیتن ئەگەر لە تیزەرەکەش زێنتان دابیتێ لە بن ژێرزەمینە چی هاتنە دەرێ سەیلە عیبەکە مۆزەکەش یان نەگەر بوو ئۆکەی لە بن ژێرزەمینەکەی هاتنە دەرێ بەڕای من ئێرانە بوو عەفو ئێرانەیە دێنە دەرەکە کوین کیوبی دەبینن باشە تیزەرەکە لێرانە جیرە بە تاکیدی ئێرەش سەبر سەبر گەورە دەبیتن ئامادەکاری دەکەنە بۆی شەڕی لەگەر کوین کیوبی بکەین حالەسا شەڕی لەگەڵ بکەین بەس قەت باوەڕ ناکەم شەرمان پێ لەگەر بکرێ ئەگەری شێ هەیە پاڵەوانێک بێتە نایەکە یارمەتیمان بداتن بەس ئەگەر دەچینە چاپتەر سێ ئەگەر هەرچی ڕووبداتن دڵنیاتان دەکەمەوە ئۆکەی ئەو شتانە بەلاش نەکراینە
هیوادارم کە ڤیدیۆکەتان بەدڵ بیتن بە جددی هەروەوەدا هەواڵە هەبوو بەس گوتم بە ئاگادارتان کەمەوە کە تەواو فۆرنایت بە فەرمی بای بای چاپتەر دوو تەواو لە مێشت خۆتان بنە دەرەکە نەسینە چاپتەر دوی باشە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بیتن ئەگەر عزیزتان لە لاڵەکان بەردەوام بین تکایە لایکی ڤیدیۆکەمان بکەن وەروە سەبسکرایب چانەڵەکەشمان بکەن ئەگەن وێنە ڤیدیۆکانشمان شێر کەن و برادەرەکانتان سکە بەزدی زۆر کەم کەس هەواڵی دەکاتن چالجەکانی فۆرنایت شەوەریچ و هەتا ئێستا کەسیش نەبووە کە ڕۆژانە لایڤی فۆرنایتی بکاتەوە بەزدی پێویستیمە بە یارمەتین گوێ ئەمەش کۆدی ئاتم شەو پشوا لەبیر نەکەنەوە لە بۆ پژیرکردمان کاکە داشناوان دێکەشێت زۆر سوپاسدان دەکەم کە تاکو ئێستا بینەرن تاکو ڤیدیۆی دابێتن و هەواڵی دابێتن بەخوای گەورەتان دەسپێرم و خواتان لەگەڵ بیتن